سندیکای ڕۆژنامە نووسانی کوردستان ئیدانەی دەستدرێژی کردنە سەر ڕۆژنامە نووسان دەکات و پاراستنی گیانی ڕۆژنامە نووسانیش دەخاتە ئەستۆی حکومەتی هەرێم. بەرپرسی لێژنەی داکۆکی کردن لە مافی ڕۆژنامە نووسان ڕای دەگەینێت لەو پێشێلکاریانەی شەوی یەکشەمە کە لە ناو حەرەمی پەرلەمان بەرامبەر ڕۆژنامە نووسان کرا بێدەنگ نابین. ڕاشی دەگەینێت هێرش و پەلامردانی ڕۆژنامە نووسان مەترسیەکی گەورەیە بۆ سەر ئازادی میدیایی، بۆیە پێویستە حکومەتی هەرێم بەر لەو پێشێلکاریانە بگرێت. سەرکۆنەی هەر هێرشکردنە سەر ڕۆژنامە نووس و دەستگاکانی میدیا دەکەین و بەتابەتی ئەو ڕۆژنامە نووسانی کە کەوتنە بەر دەستدرێژی کردن و لێدان بەلای ئەنجومەنی سەندیکاوە پاراستنی ئازادی میدیا و کاری ڕۆژنامە نووسی گرنگترین شتەوە. ئێمە لێی بەدەنگ نابین و متابعەی دەکەین و مخاطبەی هەموو لایەنەکان دەکەین کە لەسەر ئەو مۆزوعە بوەستن، چونکە ئەوەی کە ڕوویدا لە ناو پەرلەمانی کوردستان 2000 ڕۆژنامە نووس پیشەیەک ئەنجام دەدات بەو کەلوپەلەی کە هەیەتی وەکو هەر پیشەیەکی دیکە. مەسئول نییە لە سیاسەتی کەناڵەکەی، مەسئول نییە لەوەی کە هاوڵاتیان چۆن بیر دەکەنەوە، مەسئول نییە لە ملبلانی سیاسیەکان، مەسئولە لەوەی کە چۆن هەواڵ دەگەینێت و پیشەیەک ئەنجام دەدات. سەروەر نەبوونی یاسا و سزانەدانی ئەو کەسانەی کە هێرش دەکەنە سەر ڕۆژنامە نووسان و کێشمەکێشمی لایەنە سیاسیەکان بە هۆکاری سەرەکی دادەندرێت بۆ زیادبوونی ژمارەی پێشێلکاریەکان لە بەرامبەر ڕۆژنامە نووسان، بە جۆرێ خەریکە هێرشکردنە سەر ڕۆژنامە نووسان لە دیاردەوە ببێتە کەلتور. هۆکاری سەرەکی ئەوێ حکومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکان بەتایبەت وەزارەتی ناوخۆ بارچی خۆی هەڵناسی لە کاتێک لە بەرچاوی هێزانیەکان لە ڕۆژنامە نووسێک دێ دەدرێ و هەتەنانەت زۆر جارێ لایەنە پەیوەندیدارەکان و هێزانیەکانیش بەشدارن لە لێدانی ڕۆژنامە نووسان. نەبوونی یاسایی باشە ئەگەر یاساشمان هەبێ لە کوردستانە جێبەجێ ناکرێ زۆر بەداخەوە. یاسایەکە بە تەواوەتی ڕێز لە ڕۆژنامە نووس بگرێ و ڕێگری لەو پێشێلکارانە بکا کە بەرامبەر ڕۆژنامە نووس دەگرێ و هەروەها سزای توند بۆ ئەو کەسانە دابنێ دیاری بکا کە پێشێلکاریەکانەکەن. زۆر جار ئەوانەی کە هێرش دەکرێتە سەر ڕۆژنامە نووسان نازانرێ چیە. ئەو ڕۆژنامە نووسەکە لێی دەدرێ زیانی بەردەکەوێت قەرەبوو ناکرێتەوە، یاخود هەموو ئەو هەوڵانەی کە هەیە لە چوارچێوەی ئیدانەکردنێک خۆی دەبینێتەوە. ڕۆژنامە نووس لێی درایە، ڕۆژنامە نووس بریندار بووە، ڕۆژنامە نووس کەلوپەلی شکێنراە، زەرەری زیانی جەستەی مادی بەرکەوتووە، کەرامەتی شکێنراوە لە بەرچاوی خەڵک، بەڵام بەداخەوە کەسێک نییە یاخود لایەنێک نییە کە زۆر بە جددی ئەو لەسەر ئەو کەیسە کار بکات تاوەکو دەرەنجامەکانی بەدیار دەکەوێت. لە سەی ئاری 1991دا ژمارەیەک ڕۆژنامە نووس لە یونسکۆی سەربەندنەتەوە یەکگرتوەکان کۆبنەوە. لە میساقێکدا ماف و ئازادیەکانی ڕۆژنامە نووسانیان دیاری کرد کە بە پێی میساقەکەدا دەبێت ژیانی ڕۆژنامە نووس لە کاتی کارکردن لە پیشەکەیدا بپارێزرێت. ئەمە لە کاتێکدا بە پێی راپۆرتە نێودەوڵەتیەکان عێراق و کوردستان بە مەترسیدارترین شوێنی جیهان دادەندرێت بۆ کاری ڕۆژنامە نووسی. تا ئێستاش بەدایان ڕۆژنامە نووس یان تیرۆر کراون یان لە کاتی کارکردن کوژراون یا خود بریندار کراون و کەلوپەلەکانیان شکێنراون. هاوکات ساڵ دوای ساڵ لە کوردستان داهێنانی گەورە لە بواری پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامە نووسان دەکرێت. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێیام، هەولێر.